سڵاو خوێندکارانی خۆشەویست، ئەم کاتتان باش، هیوادارم کە باش بن. لەم وانەیەشدا باز لە چاپتەری 3 دەکەین، differentiation. لە چاپتەری 3دا 4 سێکشنمان هەیە بە ناوەکانی. یەکەم differentiation and the tangent problem، دوو differentiation rules، سێ implicit differentiation and higher order derivatives، چوارەم rates of change. بە شێوەیەکی گشتی لە پرسیارە وەزاریەکاندا بە بەهای 16 نمرە بۆ 20 نمرە پرسیار لە چاپتەری 3 دێتەوە کە بابەتێکی هێجگار گرنگە و لەوە گرنگتر ئەوەشە کە چاپتەری 4 application of differentiation واتە پێویست دەکات خوێندکاری ئەزیز چاپتەری 3 زۆر بەباشی بزانێت بۆ ئەوەی بتوانێت پرسیارەکانی چاپتەری 4ش ژیکار بکات و وەڵامیان بداتەوە. بۆیە چاپتەری 3 دوو جار گرنگە بێ، هەم بۆ خۆی و هەم بۆ چاپتەری 4ش. ئەگەر سێرێکی ڕیزبەندی بابەتەکانی سێکشنەکانی چاپتەری 3 بکەین، بەڕاستی لە کتێبەکە کەمێک ئالۆزە بۆ ئەوەی خوێندکارانی ئەزیز بە ئاسانی لێ تێبگەن سەرەتای سێکشنی 1 هەتاوەکو دەچێتە سێکشنی 2. بۆیە ئێمە بە باشمان زانی لە ناو مەنزەمەکی خۆمانە ڕیزبەندی سێکشنەکانی چاپتەری 3 بگۆڕین، 1 و 2 3 بپێین ناو ڕیزبەندی کتێبەکە ناڕۆین، بە شێوازێکی در دامان ڕشتوێتەوە بۆ ئەوەی خوێندکار ئاسان تێبگان لە بابەتەکان. سەرەتاش بە differentiation rules یاساکانی differentiation دەست پێەکەین بۆ ئەوەی زۆر بەباشی تێبگات خوێندکاری ئەزیز لە بابەتی differentiation چییە و چۆن پرسیارەکانی پێ حەلەکەین ئەگەر هاتو ئێمە یاساکانمان زانین. بۆی ئەم یاسایانە زۆر گرنگن لە سێکشنی 2 چاپتەری 3دا ئێمە سەرەتا بەوانە دەست پێەکەین. کەواتە ئێمە ڕیزبەندی بابەتەکانمان گۆڕیوە لە ئاسانەوە بەرەو ئاستی بەرز بۆ ئەوەی خوێندکاران باشتر تێبگەن. بۆیە لەم وانەیەدا هەوڵ دەدەین یاساکانی differentiation بۆ بەڕێستان باس بکەین. یەکەم بابەتیشمان differentiation rules. وشەی differentiation واتە چی؟ ئەمە ناوێکە کە ڤێربەکەی بێ بە derivative واتە داتاشین، داتاشراوە. ئەمەش لێرەدا ئێمە لە چاپتەری 1دا باسمان لە بابەتی سلۆپ کرد، سلۆپی لینیەر فانکشنەکانمان باس کرد. باسمان کرد ئەگەر وای یەکسان بێ بە هەر ژمارەیەکی ڕیڵ نەمبەر ئەتوانین یەکسەر بڵێین سلۆپەکەی سفرە. و ئەگەر هاتو ئیکویشنێکمانە بە x یەکسان بێ بە ژمارە بتوانین بڵێین سلۆپەکەی undefinedە. و ئەگەر لینیەر ئیکویشنێکیشمان هەبێ بتوانین کۆفیشنتی x-ەکە وەربگرین کاتێک وای پۆزیتیڤان ئەلۆن بێت بڵێین ئەمە سلۆپە. هەر ئەوەندە باسکرا لە چاپتەر 1. باش ئێمە چۆن بتوانین سلۆپ بۆ تەواوی فانکشنەکانی تر بدۆزینەوە، فانکشنی کوادراتیک بێ، کیوبیک بێ، سکوێر ڕوت بێ، لین بێ، تەواوی فانکشن جیاوازەکانی تر. بۆ ئەوە differentiation بەکارێنین، derivative بەکارێنین. کەواتە differentiation واتە سلۆپی هەموو فانکشنە. چۆن بمانەوێت سلۆپی هەر فانکشنە بدۆزنەوە پێویستمان بە differentiation بێت. بۆیە بۆ ئەوەی لە بابەتی differentiation بە جوانی تێبگەین سەرەتا پێویستمان بە یاساکان هەیە. بۆیە هەوڵمان داوە یاساکان لە پوختەی چەندی ئاسایەکە کۆ بکەینەوە کە خوێندکار ئەمانەی زانی و جوان پرسیاری لەسەر حەلکردن کێشەیەکی ئۆتۆی نەمێنێت لە چاپتەری 3. بۆیە بە یاسای یەکەم دەست پێەکەین. لێرەشدا rule number 1 the constant function rule. ڕوڵی یەکەممان ئەوەیە کە ئەگەر فانکشنەکەمان کۆنستانت بێ وەکو ئەم فانکشنانە f of x equals to c. لێرەدا مەبەستمان ئەوەی any real number بێت کەواتە constant function x تێدا نییە، تەنها ژمارە. بۆ نمونە f of x equals to 3, f of x can be 0, f of x can be negative 1/3, can be square root of 7, can be pi squared, can be e to the power of 3, can be cosine of pi and ln of 4 and etc. فانکشنەکەمان دەکرێت هەر کۆنستانتێک بێت کە تەواوی ئەم کۆنستانانە کە فانکشنن ئێمە دێرڤەتیڤەکانیان یاخود سلۆپەکانیان بە چی هەژمار دەکەین؟ بە 0. لەبەرەوەی ئەمانە هەمووی چین لە چاپتەرێک باسمان کردووە لینیەرن، کۆنستانتن، y equal to any number. بۆیە لەوێشا باسمان کردووە چاپتەرێک ڕاستەوخۆ ئەگەر فانکشنێک کۆنستانت بێ دەتوانین بڵێن differentiation یاخود دێریڤەتیڤەکەی یەکسانە بە 0. ئەم هێمایی کە لەسەر هەمانە بەوا وترێ پرایم، ئەوەتاڵین f prime of x. ئەم پرایمە لێرە واتای دێرڤەتیڤ بۆ ئێمە بەخشێ. خەتێک بەو شێوازە ئەەکەین پێڵێن prime f prime of x equals to 0. بەم شێوازەش دەتوانین بیخوێنەوە. واتە rule number 1 is constant function's derivative. The derivative of any constant function equals to 0. Second rule is the general power rule. In the first rule, we talked about that if the function is constant, the derivative is equals to 0. So in the second rule, we have a power rule, which means the function is not constant. We have an x variable with the power of it, raise it to a number. So in this case, f of x equals to x to the power of n. N is any exponent, can be negative or positive or fraction. To take the derivative or differentiation of such function, we have to take the power down, write it itself,
times the function again with the raised power of n minus 1. لەم کاتەدا کە یاسای دووەمان باز لە پاوەرەکات بۆ ئەو فانکشنانە دەبێت کە ئێکسێکیان لەگەڵ بێ و خاوەنی پاوەر بن توان کەواتە لێرەدا توانەکەیان دێنینە خوارەوە لە بەردەمی فانکشنەکە دایدەنێن و کەڕەت ئێکسەکەی کە هەمانە پاوەر ماینس 1 کەواتە لێرە زۆر گرنگە پاوەرەکەی نەخوارەوە times x فانکشنەکە خۆی پاوەر n minus 1 وەگەم نمونانە. The first example, f of x equals to x power of 4. This is a power function, we can say that. We have x and to the raised to the power of 4. Amma persiaraka ka power here. So what is the derivative of it? I'm going to write the power here. 4 times x to the power of n minus 1, which is 4 minus 1. And equals to 4 times x to the power of 3. So this is the derivative of the given function. Second example, I have f of x equals to x. For this also, let me write the derivative f prime of x equals, as you can see, this is what? 1, which is the power of the function. So I have to write 1 times x to the power of 1 minus 1. 1, the first one is the power, and the second, which is from the formula. So which is equals 1 times x to the power of 0. As we know, any variable to the power of 0 is 1. So as a result, 1 times 1 here is 1. So easily I can say that a function f of x equal to x, always I can say that its derivative equals to 1. عندك تبيني جرينج معناه x to the power of minus a اگر بمشي وعزا power كمان هبت يكسان يكن ب 1 over x to the power of a وات او power النيجاتيفة او negative exponent اتشد بشي خواروا ابي بيج لسر x to the power of a نمونيك ليرة x to the power of negative 3 بمشي وعزا اگر بيوستي كير ابت اما بنوسين 1 over x to the power of 3 واتا بو اوي power كي لنيجاتيف وكين ببوزيتيف اتشدا بشي خواروي فراكشنكا لو اوبشنكاني برسار وزاريكان دا باوري نيجاتيف ناهلتوا كواتا نيجاتيف اكسبوننت وزاري ناهلت الاوبشنكانا بويا عندي جالا ولا مكاني خمانا اما من بردز دكويت بويا بيوستكات اما ام الغور بكين بفراكشنك 1 over the same function to the positive exponent. تبيني دوم من اويكا اگر راديكالك من هبت اندكسكي هر روتيك بيت و x معنی به پاوری به زور به آسانی x کنی نداروا پاوری خوی دیوایدی پاوری ایندکس کی اکن و تبو اوی رادیکال بکنه به پاور لیره دا آسانی دتوانیم بلین پاوری inside over پاوری outside. An example here we have x to the power of 5 in the root of 4 كوات x power 5 اگانو سین او روتیک لدروی چوار بمشوازه ابد با power function. به همان شێوەش بە پێچوانەوە ئەگەر هاتوێمە پاوەرمانە بێ وا پێویستی کرد بیکەن بە ڕادیکال جارێکی دێر کەواتە ئەو پاوەری بەشی سەرەوە ئەچێتەوە ئینساید و ئەوەی خوارەوە جەچێتە ئاوساید واتە بیەکە ئەچێت بۆ ئینساید و ئەو ئەی خوارەوەژە بێ بە ئاوتساید بۆ سکوێر ڕوتەکە کەواتە وەک ئەم نمونە x to the power of 7 over 2 7 ئەبێت بە پاوەری ئینساید و ئەو دووەش کە هەمانە بێت بە پاوەری ئاوساید بەڵام ئەم دووە پێویست ناکەین لە ڕێگا بینووسین بۆ ئەوەی هەموو ڕێگێک لە دووە دەست پێیەکە کەواتە we have the square root of x to the power of 7. ئەم سێ تێبینەی کە هەمانە ڕاستەوخۆ داوامان لێ ناکرێت یا وەکو پرسیار نایەتەوە بەڵام بەپێی ئۆپشنەکانی وەزاری وا پێویستە کە هەندێک جار کە ئێمە ڕێگەکە بکەینەوە بە پاوەر بۆ ئاسانکاری دێرڤەتیڤ بە پێچەوانەشەوە پاوەرە نێگەتیڤەکان بکەینەوە بە پۆزیتیڤ. نمونه سیم f of x equals to x to the power of negative 2 و ام پرسیارە دێرڤەتیڤەکەی بدۆزینەوە f prime of x equals to پاوەرەکەمان چەندە negative 2 times x-ەکە وەکو خۆی power minus 1 ئەبێم یاسایە بزانین ئەگەر فانکشنەکەمان پاوەر بێ پێویستەکە پاوەرەکە بینینە خوار times x to the power of n minus 1 لێرەدا بەردەوام دەبین negative 2 times x to the power of negative 3 وەک ئەبینین ئێستا پاوەرێکمانەی negative 3 پێویستەکە ئەم نێگەتیڤە بکەین بە پۆزیتیڤ چۆن تەنها ئەو بەشەی خۆی کە هەمانە بکەین بە دابەش 1 over x to the power of 3 واتە یەک لەسەر x پاوەرەکەمان بۆکە بە پۆزیتیڤ ئەمەش ئەگەر کەڕەت بکەین دوا وەڵاممان ئەبێت بە negative 2 over x cube. نمونەیەکی تر f of x equals to x to the power of 3 over 4 لێرەدا پاوەرەکەمان ئەمە فانکشنێکی پاوەرە ڕاستەوخۆ توانین دێرڤەتیڤەکەی بدۆزینەوە بەوەی کە پاوەرەکەی سەرەوە ڕێک لە بەشی خوارەوەدا بنینەوە times فانکشنەکەش 3 over 4 minus 1.
ئەمەیان ژێرە یەکسانکردن یاخود دەتوانین بە حاسیبە ڕاستەوخۆ بیکەین 3/4 times x to the power of -1/4 ئەوەی کە ئێستا هەمانە پاوەری ئەکسەکەمان نێگەتیڤە وا پێویستە کات ئەم پاوەرە نێگەتیڤ ئێمە چاک بکەین بۆیە دەبێت بە 3/4 times ئەمەی کە هەمانە خۆی ئێکسە بەتەنها کەواتە بێت بە 1/x to the power of 1/4 بەم شێوازە پاوەری نێگەتیڤ ئەتوانین بکەینەوە بە پۆزیتیڤ لەم حاڵەتەدا دەبێت بە 3/4x to the power of 1/4 ئەمەش دەتوانین سمپڵتری کەین لەمە سمپڵست ئانسەرێکیشمانێ ئەویش کە ئەتوانین ئێمە ئەو پاوەرە بگۆڕین لە پاوەرەوە بۆ ڕادیکەڵەوەی کە لە نمونەی دووەم و سێمە باسمان کرد واتە ئێکسێکە نووسین لە ناو ڕادیکەڵێکە ئەو یەکەی کە لە سەرەوەیە ئەبێ بە پاوەری ئینساید و ئەو چواری کە لە خوارەوەیە ئەبێ بە پاوەری ئاوساید واتە وەڵامی کۆتاییمان بەم شێوازەی لێ دێت ئەمە سمپڵست ئانسەرە کە زۆر جار وەزاری پاوەرەکان دەکاتەوە بەڕێک نمونەی پێنجەم f of x equals to cubic root of x ئەم ڕێگەی ئێمە دەتوانین بەم شێوازەش بنووسین x یەکسانە پاوەری ئینساید ئۆڤر پاوەری ئاوسایدەوەی کە لێرەدا نووسیمانە واتە سەرەتا ڕێگەکە بۆ خۆمان دەکەین بە پاوەر بۆ ئەوەی یاسای دێرڤەتیڤی لەسەر جێبەجێ بکەین کەواتە f prime of x equals to پاوەرەکەمان 1 لەسەر 3 times x to the power of 1/3 minus 1 پاوەرەکەمان ماینس 1 دەکەین ستێپی دواتر ئەوەیە کە 1/3 times x to the power of minus 2/3 وەگە بینین لێرەدا پاوەرەکەمان نێگەتیڤە بۆیە پێویست دەکات چەکی بکەین ستێپی دواترمان ئەوەیە کە 1/3 times ئەم x پاوەر نێگەتیڤ ئەتوانێت بێتە خوارەوە ببێ بە x پاوەر پۆزیتیڤ بەم شێوازەی کە هەمانە ستێپی دوای ئەمەش ئەوەیە کە سەرەوە کەڕەتی سەرەوە خوارەوەش کەڕەتی خوارەوە بکەین بەم شێوازە ئێکسەکەمان پاوەری 2 لەسەر 3 دەتوانین بکەین بە سکوێر ڕوت ستێپی دوای ئەمەش ئەوەیە کە 1/3 ڕادیکەڵێک دائەنین پاوەرەکەی سەرۆتمانە بێ بە ئینساید واتە x squared ئەو سێژ دەچێتە دەرەوە واتە 1/3 times cubic root of x squared example 6 f of x equals to square root of x over x لێرەدا ئەمە دابەشە ئەگەر یاسای دابەشت خوێندووە بە ڕێزت خوێندکار دەتوانێت کە بە یاسای دابەشیش ئەم جۆرە دیفرێنشیشنە بکات بەڵام سەرەتا با بڵێن یاسای دابەشمان نەخوێندووە دەتوانین بە یاسای پاوەریش فۆرمەکە بخێنەوە سەر فۆرمی پاوەر و بەو شێوازەش دەتوانین دێرڤەتیڤ بکەین سەرەتا پاوەرەکانمان بەلاوە زۆر گرنگە ئەوەی سەرۆکە هەمانە ڕادیکەڵە چۆن بکەین بە پاوەر ئێکسێکە نووسین ئینسایدەکەی ناوە یەکە ئەوەی کە لە دەریشەوەیە دووە چونکە ڕێک لە دووە دەست بە یەکرا نانووسێکەواتە inside over outside 1/2 all over x to the power of 1 ئەگەر دمانەوێت ئەمەی خوارەوە بێنینە سەر و پاوەر دەگۆڕێت وەکو لە تێبینی یەکەمە ئەگەر نێگەتیڤ بێ ئەچێتە بەشی خوارە بێ بە پۆزیتیڤ و ئەگەر پۆزیتیڤیش بێ ئەچێتە بەشی سەرەوە بێ بە نێگەتیڤ ئێستا لێرە پۆزیتیڤە مانوێت ببێنە سەرەوە دابەشەکەین بە کەڕات 1/2 times x to the power of -1 ئەم نێگەتیڤە لە چەینجی بیسی ئەکسەکەوە هاتووە لێرەدا ئەگەر کەڕەتیان کەن when the bases are equal we have to add up the powers بیسەکان ئەگەر وەکو یەک بێت لە کاتی کەڕەتکردنا پاوەرەکان کۆ دەکەینەوە 1/2 plus -1 کەواتە ئێکسەکەمان دەبێ بە -1/2 ئەمە تەنها دیفرێنشیشن نییە بەغەڵەت لەمە تێنەگەین ئەمە تەنها ڕێکخستنێکە فانکشنەکەمان بەو شێوازە ڕێخستووە ئێستا دەست دەکەین بە وەرگرتنی دێرڤەتیڤ کەواتە پاوەرەکەمان -1/2 ئێنینە پێش فانکشنەکەەوە خۆی نووسینەوە times x to the power of پاوەرەکەی کە هەمانە -1 لێرەوە بەردەمەکەی وەکو خۆی دەنووسینەوە پاوەرەکانیش دەبێت کۆ بکەینەوە -1/2 لەگەڵ -1 -3/2 کاتێک کە تەماشا دەکەین پاوەرەکەمان نێگەتیڤە بۆی پێویست دەکات بێتە بەشی خوارەوە کەواتە 1/2 times 1/x 3/2 ئێستا بەشی سەرەوە کەڕەتی بەشی سەرەوە خوارەوەش کەڕەتی خوارەوە واتە -1/2x 3/2 تەماشا بکەین پاوەری ئەکسەکەمان فراکشنێکە پێویست دەکات بکەینەوە بە ڕادیکەڵ واتە وەڵامی کۆتاییمان دەبێت بە ڕادیکەڵێک دەنووسین سێکەمان کە هەیە و ڕەگی دووش دووەکە پێویست ناکات بنووسین چونکە ڕێگەکەمان بەم شێوازەیە نمونەی حەوتەم f of x equals to 1/x3 ئەمە وەک دابەشێک وایە ئێمە دەتوانین ئەم x3 بەرینە سەرەوە دەبێت بە x to the power of -3 بۆ ئەوەی یاسای دیفرێنشیشنی پاوەری لەسەر جێبەجێ بکەین واتە f prime of x equals to پاوەرەکەمان بۆ بە -3 ئەیێنینە خوارەوە times x -3 -1 ئەمیش دەبێت بە -3 times x to the power of ئەمەش دەتوانین بنووسین -3
times 1 over x to the power of 4. وتوالامي كوتاي من دبيت با negative 3 over x to the power of 4. Rule number 3, we have constant multiple rule. If there exists a constant multiple in front of the function like k in front of the function, we have to just take the derivative of the function, not the constant number. Since it is multiplied, we have to rewrite the constant as itself, then only take derivative of the function. أو constant multiply كهمان وكو خوي إنو سينوا تنها derivative function كي تنشتي ورقرين. وقنمونا هشتم f of x equals to 4x cubed. ليرة دا أم شوارة constant multiply لكاتي derivative ورقرتنا على 4 times just take the derivative of the function. We have x cubed, so we have to use the rule of power 3 times x to the power of minus 1, so 3 minus 1. As a result, I can have like 4 by 3, 12 x squared. كواتا constant دقا دسكارينا كي نوكو خوي ايهالينوا تنها اويتو derivative function كبكي. Example 9, f of x equals to 1 over 7 times x to the power of 7. As we can see that this is the coefficient, so f prime of x equals to 1 over 7 as a constant multiple times, take the derivative of the function 7 times x to the power of 7 minus 1 becomes 6. So here 7 and 7 cancelled, we have only the x equals to power of 6. We can say that this a over b is a constant number multiplied by the function like this. We can separate the coefficient with the function like 3x over 5. Easily you can say that 3 over 5 is the coefficient, then multiplied by x. Like in example 10 we have 2x cubed over 7. This 2 over 7 is a constant multiple separated from the function. To take the derivative, we can write 2 over 7 as itself, since it's a constant multiple times derivative of x cubed, 3 times x squared. In this case, we don't have any term to be simplified, so just make multiplication 6 over 7 by x squared. One more note about when we have a parenthesis or bracket to the power of n, but inside the bracket we have a multiplication. So this power will be raised for each, like a to the power of n times b to the power of n. Example 11, here we have 2 over 3x all raised to power of 2. So this 2 will be power of 3 and will be power of x also. As a result, I will have like 9 times x squared. 9 times x squared. In this case, I can take 2 over 9 as a constant multiple, and this x squared in denominator I can take to the up as a numerator and as upper part, and becomes like 2 over 9 times x to the power of negative 2. كواتا بمشي وازا ام برسالي سرطات درا بچان ستيبك دواني من simplify كين اما differentiation نيا اما derivative ورنا قرتو تنها رخستنيكا استاقر derivative كي ورقرم أبدوا 2 over 9 as a constant multiple times the power of the function is negative 2 multiplied by the x to the power of negative 3 comes from negative 2 minus 1. As a result, I will have like 2 by negative 2, negative 4 over 9, and x to the power of negative 3 become 1 over x to the power of 3. I have like negative 4 over 9 times x cubed. In rule 4, we have sum and difference rule. In this case, we have addition and subtraction of some functions. We are going to take the derivative for each part, like f of x equals to g of x plus minus h of x means addition or subtraction. In this case, we have some functions separated by addition or subtraction. While we are going to take the derivative, we are going to take derivative for each part. Differentiate each term in the function separately. با فانکشنی یکم دریوتیوی خوید با فانکشنی دوم با فانکشنی سوم چند فانکشن معنا به دتوانین دریوتیوەکانیان بۆ بدۆزینەوە. نمونەی 12 f of x equals to 5 times x to the power of 5 minus 4x cubed plus 4x minus 2. وەک دەبینین 4 تێرممان هەیە 4 فانکشن باشە دەبێت دریوتیویان وەرگرین هەر بەشە و بە شێوازی خۆی دریوتیوی بۆ وەرگرین. First یەکەم 5 times x power of 5. Here, this 5 is a constant multiple. So I'm going to rewrite it as itself times x power of 5. I have to use the power rule. So take the power x to the power of 4. Next term is what? Like negative 4x cubed. Negative 4 is a constant
multiple times x power of 3, it is derivative 3x squared. And one more, here we have 4x. This 4x, again, 4 is a constant multiple. We studied that the derivative of x is just 1. And the last one, we have negative 2. Any constant number, its derivative is 0. So here, let's collect all. So 5 by 5, we will have 25x to the power of 4. 4 by 3 like negative 12x squared. 4 by 1 is 4 and 0. Here the answer. كاتما وڵامی ئەو جۆرە فانکشنەیە کە زیاتر لە چەند تێرمێکی هەیە جاکراونەتەوە بە ئەدیشن یاخود سبتراکشن. نمونەی 11 f of t equals to t squared minus 4 over t cube. ئەگەر دیقەت بدەین لێرەدا ڤێریبڵەکەمان تیە ئاگادار بین. بابەتی کۆنستانت ئەوەیە کە فانکشنی کۆنستانت ئەگەر لێرە بڵین f of t لێرە 2x plus 3 مان هەبێت. تەواوی ئەم فانکشنە دەبێت بە کۆنستانت دەبەرەوەی ڤێریبڵی t لێرەدا دووبارە نەبووەتەوە. ئاگاداری ئەمە بین ئەمە تێبینێکی زۆر گرنگە. لە کاتێکیشا کە هەمان بێ f of x یەکسان بە 3t plus 5. لێرەشدا کە دەبینین ئێمە ڤێریبڵەکەمان x بەڵام هیچ xێک لێرە دووبارە نەبووەتەوە. بە هەمان شێوەش ئەمە دەبێت بە constant function و دێرڤەتیڤی هەردووکیان چ ئەوەی سەرۆی equal to 0 و دێرڤەتیڤی ئەمەشیان ئەبێت بە 0. ئاگادار بین ئەمە زۆر گرنگە. ئێستا کە لێرە نووسراوە f of t یەکسانە بە t squared minus 4 over t لە شوێنی ئەم تیانە ئەگەر x بوایە m بوایە هەر لێتەرێکی تر بە ڕاستەوخۆ دێرڤەتیڤمان نەدەکرد و دەمانوت ئەمە ڕاستەوخۆ دەبێت بە 0. بۆیە گرنگە ئاگامان لێم تێبینێ بێ ڤێریبڵی ناو کەوانەکە چی بوو دەبێت فانکشنەکەش لەسەر ئەو بێ بۆیە بتوانین دێرڤەتیڤی بکەین ئەگەر نا ڕاستەوخۆ دێرڤەتیڤ دەبێت بە 0. ئەمە بەشی دووەمیان وەکو دابەشێک وایە پێویستەکە تیەکە بەرینە سەرەوە بردومانتە سەرەوە بۆ بە t squared minus 4t to the power of negative 3. ئێستا با دێرڤەتیڤ بکەین. f prime of t سەرەتا t squared مان هەیە t squared بێ بە چەند وەکو x squared تەعاملی لەگەڵەکەین ڤێریبڵ گۆڕاوە تەنها هیچ کێشە نییە کەواتە بێ بە 2 times t. پاوەرەکەی چەند بوو 2 minus 1 ئەبێتەوە بۆ 1 بۆی پێویست ناکا بنووسین. minus 4 constant multiply times پاوەرێکمانەی negative 3 بێنەرە خوار وەک خۆی بنووسە times t power minus 1 minus 3 minus 1 دەبێت بە minus 4. پاوەرەکەشمان دەبێت بە negative 4 لە ئەنجامی negative 3 minus 1. لێرەدا ئەگەر بنووسین 2t negative دەبێتە positive 12t to the power of negative 4. لێرەدا پاوەرێکمانەیە کە نێگەتیڤەکە جێ نابێتەوە لە وەڵام ئۆزاریەکانە بۆیە دەڵێن 2t plus 12 over t to the power of ئەمەش دەبێتە وەڵامی پرسیارەکەمان. Question 14. f of x equals to x squared plus 2x over x. So this is a division question. If you study the division rule of differentiation, you can also do it by that rule. But for now, we didn't study that, so let's do it by the power rule. But first, we have to separate it. Here we have a division. ئەمە کە هەمانە لێرە ئەتوانین دیڤایدیکەین بۆ پێشتر. ئەمە وەکو ئەومان بیرەخاتەوە ئەگەر a over b plus c over b بێت سەرەتا ئەمە ژێرەکانیان یەکسان بوو بۆیە کۆکراوەتەوە. کەواتە دەتوانین سێپەریتیان بکەینەوە. So f of x, before taking the derivative is x squared was over x plus 2x over x. So simply we can say that x plus 2. Simplify those x's. So now let me take the derivative of this function. ئێستا دەتوانین دەرڤەتیڤی x plus 2 وەرگرین چونکە simplify فانکشنەکەی بۆ کردین. ئێستا دەتوانین دەرڤەتیڤی x plus 2 وەرگرین چونکە simplify فانکشنەکەی. کەواتە derivative of x is 1, derivative of number 0, the answer is 1. Rule number 5 is the chain rule for power functions. We studied the power functions, but it was for just x. When we have x to the power of n, this is we call the general power rule. But what we mean by chain rule, if there exists a function which is more greater than just x, raise it to the power of n. How we can take its derivative? Chain rule مەبەستمان ئەوەیە کە ئەگەر فانکشنێکی گەورەتر لە x مانە ئێمە لە ڕوڵی نمبر 2 باسمان کرد x power of n. بەڵام ئێستا بابەتی chain rule ئەوەیە کە فانکشنێکی زۆر گەورەترمان هەبێت لە x پاوەریش هەیە بێت چۆن دێرڤەتیڤەکەی بۆ وەرەگرین. For example, u as our function, so we are going to take the n ئەم nێنی نەخوارەوە چونکە پاوەرەکەیەتی rewrite the function power of minus 1 فانکشنەکان نووسینەوە پاوەری minus 1 دەکەین تاکە جیاوازی ئەوەیە times inside derivative.
تەنها جیاوازی ئەوەیە کە دێرڤەتیڤی ئینسایدی فانکشنەکەژە بێ وەرگرین ئەمە جیاواز بوو لە بابەتی ڕوڵی دوو کە ئێمە دێرڤەتیمان وەرناگرت بۆ نمونە جیاوازیەکە ئەوە بێت ئەگەر زیاتر ڕوونی بکەینەوە x to the power of n لە دێرڤەتیڤا بوو بە n times x to the power of n minus 1 باسی دێرڤەتیڤی ئینسایدمان نەئەکرد لەبەر ئەوەی ئەگەر باسی بکەین دێرڤەتیڤی ئینسایدی ئەم ئێکسە بە تەنیا خوێنمان چەنە یەک واتە گۆڕانکاریەک لە ئەنجامی دێرڤەتیڤەکەمان دروست ناکە بەڵام بۆ فانکشنێکی لەم شێوازە کە u power of n take the derivative ئەبێ بە n times u power of n minus 1 we have to write the derivative of inside چونکە u گەورەترە ئەکرێ فانکشنێکی تر بێ کە دێرڤەتیڤی هەیە بۆیە ئەمە تاکە جیاوازیە لە ڕوڵی دووە تەنها x پاوەرمان خوێن لەم ڕوڵەیە هەموو فانکشنەکان کە خاوەنی پاوەر بن ئەتوانین دێرڤەتیڤیان بۆ بکەین وەک نمونەی 15 f of x equals to 4x all raised to the power of 5 raised f of x equals to 4x all raised to the power of 5 so here to have the derivative of such function first we have to take the 5 پێنجەکە بێ بنووسینەوە times bracketەکە itself power minus 1 and one more step is what? To take the derivative of inside. Here we have 4x. So 4 is a constant multiple times derivative of x is 1. So in this case becomes what? 5 times 4x all to the power of 4 times 4. So this 4 and 5 can be multiplied to an beast karati 4x all to the power of 4. نمونة 16 f of x exana by 3 over 5x all raised to the power of negative. أما ياساي دابشا پێویستەکە ئێمە ببینە سەرەوە بە یاسای پاوەر هەڵیگەین کاتێک ئەم بەشە بینە سەرەوە پاوەری نێگەتیڤە بێ بە پاوەری پۆزیتیڤ بۆیە بەم شێوازە دەتوانین دێرڤەتیڤەکەی وەرگرین ئەو سێی سەرەتا کۆنستان مۆڵتیپڵە دەستکاری ناکەین بەشەکەی تر we have 2 as a power ئەو دوێنی نەخوارەوە براکێت وەکو خۆی ئەنووسینەوە times power چەند 2 minus 1 and derivative inside ئەمە ئەو بەشە زیایە کە هەمانە کە زۆر گرنگە سێکەی سەرەتا کۆنستان بۆ خۆی نووسیم ئەم دووە لەکوێوە هات پاوەری براکێتەکەی هێنینە پێشەوە بە پاوەر minus 1 و دوجارش derivative inside دەگەین کە پێنجەکە واتە هەر ژمارەیەک تایمسی x بێ لەبەر ئەوەی دێرڤەتیڤی x یەکە کە کەڕەتی a یەکەین ئەیمان بۆ دەرەچێت بۆیە هەر ژمارەیەک لەگەڵ x بێ کە دێرڤەتیڤی وەرگرین ژمارەکە خۆیەکات بۆیە من لێرەدا پێنجم نووسی وەکو دێرڤەتیڤی ئینساید دەکەم ستێپی دواترەوەیە 3 کەڕەتی 2 6 کەڕەتی 5x all to the power of 1 times 5 لێرەوە 5 کەڕەتی 6 دەبێت بە c times 5x ئەمەش بە کورتی دەبێت بە 150x پرسیاری حەڤە f of x یەکسانە بە in bracket x squared minus x to the power of 5 all to the power of 4 ئەمە ڕاستەخۆ دەتوانین دێرڤەتیڤەکەی بڵێین ئەو پاوەری کە هەمانە 4 times براکێتەکە وەکو خۆی پێویستەکات بنووسینەوە پاوەری 3 لەکوێیەت power n minus 1 times دێرڤەتیڤی ئینساید دەکەین ئینسایدەکەمان کە سیرکەین سەرەتا x squared دەکمان هەیە ئەم x squared دە بە حاڵی دێرڤەتیڤی خۆی ئەبێت بە 2x minus ئەم x power 5 دەبێت بە چەند؟ ئەم x power 5 دەبێت بە چەند؟ پێنجەکەی دێنی نەخوارە دەبێت بە 5 x to the power of 4 واتە دەبێت بە 4 times x squared minus x to the power of 5 all to the power of 3 times 2x minus 5 times x power of 4 ئەم شێوازە دەتوانین بەجێ بڵین پێویست ناکە هیچ کردارێکی تری لەگەڵ ئەنجام بدرێت ئەمە دەبێتە وەڵامی پرسیارەکەمان Rule number 6 is square root function rule. تەنها ئەم ڕوڵە بەکارێ بۆ square root واتە ڕەگی 2. We can apply the rule if the degree of the root is just 2. ئەوش زۆر بە ئاسانی ئەوەیە کە ڕادیکەڵی دوومان هەبێ هەر فانکشنێ لە ناویا بێت باشە واتە دێرڤەتیڤی inside over 2 کەڕەتی فانکشنەکە خۆی ئەم شێوازە دەبێتە دێرڤەتیڤی پرسیارەکە نمونەی 18 f of x equals to square root of x power of 3 ڕاستەوخۆ دەتوانین بنووسین کە دێرڤەتیڤی ئەم پرسیارە دەبێت بە دێرڤەتیڤی inside ئەم inside کە هەمانە x power 3 واتە دێرڤەتیڤەکەی 3x squared over 2 times پرسیارەکە وەکو خۆی ڕێگەیەکی خێرایە بۆ دۆزینەوەی دێرڤەتیڤی square rootەکان تەنها بۆ ڕەگی 2 نمونەیەکی دواترمانەیە نمونەی 19 دێرڤەتیڤەکەی بەم شێوازە دەبێت square root of x power of 5 جارە دێرڤەتیڤی inside پێنجەکە پاوەری یعنی نەخوارەوە x پاوەری 4 لەسەر 2 ئەوەندەی پرسیارەکە وەکو خۆی بەجێ دێڵین
نمونەی ستاندارد ئۆریجن کە هەمان بێت سکوێر ڕوت x کەواتە دێرڤەتیڤی یەکسانە بە ئەڵێن دێرڤەتیڤی ئینساید x x بە تەنیا دێرڤەتیڤی یەکە لەسەر دوو ئەوەندەی فانکشنەکە خۆی کەواتە ڕێگەیەکی ئاسان بۆ دۆزینەوەی دێرڤەتیڤی هەموو سکوێر ڕوتەکان. نمونەی 21 f of x equals to minus 2 square root of x دێرڤەتیڤی ئەمەش سەرەتا پێویستەکە بنووسین ئەو ماینوس 2 کۆنستانتە وەک خۆی ئێمە دەستکاری ئەو بابەتە ناکەین هێنە لای بابەتی سکوێر ڕوتەکەمان ئەو ژەبێ بە دێرڤەتیڤی ئینساید کە x-ەکەش دێرڤەتیڤی یەکە over 2 times فانکشنەکە وەکو خۆی بەم شێوازە کۆنستانتەکە دەستکاری نەکەی تەنها دێرڤەتیڤی فانکشن لەم کاتەدا دەتوانین ئەم دوو سمپلیفایکەین بڵێن minus 1 over square root of x ئەمە دێرڤەتیڤی ئەم پرسیارەیە. نمونەی 22 f of x equals to square root of x squared minus 3x plus 2 وەگوتمان هەر فانکشنێک لەناو ئینساید ئەم سکوێر ڕوتە بێ ئێمە دەتوانین ڕاستەوخۆ دێرڤەتیڤەکەی وەرگرین بڵێین دابەشێکەکەین دێرڤەتیڤی ئینساید ئەم x squared دەبێ بە 2x minus 3x وتمان هەر ژمارە لەگەڵ x بێ ژمارەکە خۆی دوای ئەوە ژمارە بە تەنیا کۆنستانت فانکشن زیرۆیە بیرمان نەچێت over 2 times فانکشنەکە وەکو خۆی دەنووسینەوە کەواتە بەم ئاسانەیە دەگەینە دێرڤەتیڤی ئەم پرسیارەش. پرسیاری 23 f of x equals to square root of x minus 6 times cubic root of x یەکێکیان سکوێر ڕوتە یەکێکیان کوبیک ڕوتە یەکێکیان سکوێر ڕوتە ئەویتریان کوبیک ڕوتە لێرەدا سکوێر ڕوتەکە زۆر بە ئاسانی بە یاسای شەشەم دەتوانین دێرڤەتیڤی بۆ بکەین بەڵام بابەتی کوبیک ڕوت یاسای ڕاستەوخۆی نییە بۆیە پێویستەکە بیکەینەوە بچی پاوەر ئەویش بۆ شێوازەی کە ئەمانە شەشەکە وەکو خۆی ڕێگوتمان چۆن ئەیکەینەوە ئێکسەکان نووسین ئینساید کە یەکە لەسەرەوە ئاوسایدەکەشمان کەسەیە لە دەرەوە بۆیە کە ئێمە لێرە نووسیمانە بەس کوبیک ڕوتەکە دەکەین بە پاوەر ئەو بە پاوەر حل دەکەین و سکوێر ڕوتەکەش بەجیان وەک ئەمە دێریڤەتیڤ یەکسانە بە ئەوەی کامانە سکوێر ڕوتە ئەم سکوێر ڕوتە دێریڤەتیڤەکەی بێ بەچی دێریڤەتیڤی ئینساید over 2 ئەوەندەی خۆی x-مان لە ئینسایدە واتە 1 over 2 times square root x ئەمە دێرڤەتیڤی ناوە لەسەر دووەونی خۆی minus 6 وەک خۆی ئەنووسینەوە چونکە ئەمە کۆنستانت مۆلتیپڵ ئەوەی کە هەمانە لێرە x پاوەری 1 over 3ە ئەمە یاسای پاوەری بۆ بکەین پاوەرەکە یەک لەسەر سێ هێدە خوار times x power 1 over 3 minus 1 پاوەرەکە minus 1 دەکەین کەواتە 1 over 2 square root of x ئەمان وەکو خۆی ئەوەی کە لێرە هەمانە ئەم 6 و 3 سمپلیفایە بێتەوە ئەبێ بە 2 times x پاوەری minus 2 over 3 ئەم نێگەتیڤی کە هەمانە دەتوانین ببینە بەشی خوارەوە پاوەرەکەی گەن بە پۆزیتیڤ لێرەدا دەتوانین ئەو بەشەی تریان وەک خۆی بنووسینەوە بەڵام لێرەدا دەبێت ئەوە بنووسین کە ستێپی دواتر ئەوەیە کە بەشی یەکەم وەک خۆی بنووسین minus 2 times x to the power of negative 2 over 3 ئێستا ئەم نێگەتیڤە دەتوانین بکەین بە پۆزیتیڤ بڵێن ئەمان وەک خۆی minus 2 over x to the power of 2 over 3 ئێستا ئەمەش دەتوانین ئەم دوو لەسەر سێیە کە ئەمانە وەک فراکشن وەک ستێپی ئەخیر بیکەینەوە بە ڕادیکاڵ واتە 1 over 2 square root of x minus 2 over ڕادیکاڵەکە نووسین سکوێرەکە کە دووە لە ناوە و ڕێگەکەشمان سێ لە دەرەوە کۆتا نمونە بۆ بابەتی سکوێر ڕوت ئەوەیە بیرمان بکەوێتەوە کە ئێمە کۆنستانت فانکشنمان هەبوو f of x equal to square root of 9 there is no x ئەمە لێرەڵی x variable بەڵام هیچ xێک لێرە نییە ئەگەڕێتەوە بۆ rule number 1 we can say that the result the derivative of this function equals to 0 since we don't have any variable x هیچ xێکمان نییە so the function is continuous یەکسەر ڕاستەخۆ دەتوانین ئێمە بڵین سفرە ڕاستەخۆ دەتوانین بڵین وەڵامەکەمان سفرە بۆیە گرنگە خوێندکاری ئەزیز فانکشنی کۆنستانت لە تەواوی فانکشنەکانی تر جیا بکاتەوە ئەگەر یاساکەش جێبەجێ بکەین یاسای سکوێر ڕوت دێرڤەتیڤی ئینساید دێرڤەتیڤی ژمارە ئەگە بڵین 9 دێرڤەتیڤە بێ بە چەند 0 0 over 2 times خۆی هەر دەبێت بە سفر بەڵام وا باشترەکە ئێمە فانکشنە کۆنستانتەکان بناسینەوە ڕاستەوخۆ دێرڤەتیڤیانەکەین بە 0 rule number 7 the chain rule for natural logarithmic functions واتە لن u ئەو فانکشنی کامانە chain rule واتە any function دێرڤەتیڤی فانکشنەکە لەسەر فانکشنەکە خۆی واتە لن کە فانکشنێکی لەگەڵ بێت بمانەوێت دێرڤەتیڤی بکەین لنەکە دەڕوات تەنها دێرڤەتیڤی فانکشن لەسەر فانکشنەکە خۆی ئەمە شێوازی وەرگرتنی دێرڤەتیڤی لنە نمونەی 25
لێرە کە هەمانە f of x is equals to ln x cube لێرە بمانەوێت دێرڤەتیڤ وەرگرین سەرەتا لنەکە نامێنێت دەبێت بە دابەشێک دێرڤەتیڤی ئەم فانکشنە کە ئەمە پاوەرە دەتوانین بڵین 3x squared over فانکشنەکە وەک خۆی کەواتە دێرڤەتیڤ لەسەر خۆی لێرەدا دەتوانین بڵین لەسەرەوەی مە x squared 2x مان هەیە بەم شێوازەش دەتوانین بنووسین خوارەوەش 3x-ە لێرەدا بۆ ئەوەی کە بەم شێوازە نووسین بۆ simplify 2 لەسەرەوە 2 لە خوار و ئەڕوات واتە وەڵام دەبێت بە 3 over x نمونەی دواتر f of x یەکسانە بە ln x squared لێرەش بمانەوێت دێرڤەتیڤ وەرگرین لنەکە نامێنێت تەنها دابەشێک دێرڤەتیڤی x squared 2x x squared دەکەش لە خوارەوە جارێک دێرڤەتیڤ جارێک خۆی سەرەوە x-ێک بڕوا خوارەوەش x-ێک بڕوامێنێتەوە چەند 2 over x نمونەی 27 Question 27 f of x equals to ln x in ln natural logarithmic functions we said that to take the derivative just take the derivative of the function which is x here and the derivative of x is 1 over the function itself واتە لێرە x derivative x یەک لەسەر x-ەکە و خۆی مێنێتەوە Next question here we have ln and radical we have two functions so we are going to take derivative from left to right be careful we have to take derivative from left to right خوێندکارانی عزیز ئەمە گرنگە ئەگەر دوو یاخود سێ فانکشنمانە بێ لە دەستی چەپ بۆ دەستی ڕاست ئێمە دێرڤەتیڤ وەرەگرین سەرەتا لێرە لنمان هەیە یاسای لن جێبەجێکەین یاسای natural logarithmic function ئەوەیە کە derivative of the function over the function itself دێرڤەتیڤی فانکشنەکە لەسەر فانکشنەکە خۆی فانکشنەکەمان ئێمە square root of x-ە ئەم شێوازە ئەینووسمەڵەوە ئەمە دێریڤەتیڤ لەسەر فانکشنەکە خۆی ئەمە یاسای لنم جێبەجێ کرد دوای ئەوە کەینە ئەم بابەتە ئەمەی خوارە وەکو خۆی ئێستا پێویستەکە دێرڤەتیڤی ڕەگ وەرگرین خوێندمان how we can take derivative of square root derivative of inside which is 1 since we have x over 2 times the function itself derivative ناو ڕەگەکە x ئەبێ بە یەک لەسەر دوو ئەوەندەی خۆی ئێستا ئەم فانکشنەمان هەیە فانکشنی یەکەم times derivative-ەکەی ئەمیتریان times ئەم فانکشنەی خوارەوە لەسەر یەک بووە turn upside down ئەبێت بەم شێوازە ئێستا سەرەوە کە ڕەتی سەرەوە خوارەوەش کە ڕەتی خوارەوە ڕەگی x کە ڕەتی ڕەگی x ئەبێت تەنها بە 1x نمونەی 29 f of x equals to ln 3x لێرەدا بمانەوێت دێرڤەتیڤ وەرگرین ڕاستە و خۆ تەنها ئیشمان بەم فانکشنەیە ئەیکەین بە دێرڤەتیڤی ئێرە لەسەر فانکشنەکە خۆی 3x هەر ژمارەی لەگەڵ x بێت دێرڤەتیڤەکەی ژمارەکەیە لەسەر 3x سێکانیش بێگۆ کانسڵ بێت بە 1 over x کۆتا نمونە لە بابەتی ln f of x equals to ln 7 ئەمە constant function there is no x so directly I can say that the answer is equals to 0 since the function is constant which is derivative is 0 Rule number 8 is the chain rule for exponential functions. Exponential function is e to the power of a function. How we can take its derivative? At the beginning we have to take the derivative of the power which is u derivative times the function itself. Very easy. زۆر ئاسانە فانکشنی پاوەرەکەیەکەین دێرڤەتیڤی پاوەرەکەیەکەین کە ڕەتی فانکشنەکە خۆی Example 31 f of x equals to e to the power of x squared. Here, because the function is exponential, first we have to take the derivative of the power, which is here x squared. Take derivative of x squared is just 2x times the original function e to the power of x squared. تەنها derivative power کە ڕەتی فانکشنەکە خۆی Question 32. Here we have f of x equals to e to the power of x. Find the derivative. First we have to take the derivative of power. Since the power is x, derivative is 1 times the function itself. So this is equals to ex. كواتا مو فانكشنية. كواتا ليرة دتوانين بلين أو فانكشنية كخوي derivative كي يكسان بيكتر چيا ex. Question 33. Here we have f of x equals to 1 over e. Question 33. f of x equals to 1 over e to the power of x. أموكو دابشك وای أتوانينم إيه بري نسر لكاتي change place كيا power كا غوري positive بيبا negative. So let's take the derivative. First we have to take derivative of the power negative x بيبا negative 1 times function غوكو خوي. ليرة دا result كمان power كمان negative دتوانين أما بري نبشي خواروا أو كاتا بيبا negative 1 over e to the power of x. Question 34.
f of x equals to ln ex. Here we have two functions. We have to start from left to right. So f prime of x is, here we have ln. So what was the rule of ln? Derivative of the function over the function itself. So in denominator, I'm going to rewrite the ex, in the upper part, ex derivative. Now, to find the derivative of ex, which we solve it, what does in the derivative ex? Estaga kadman ex خوی به تو به ex over ex, the result is به تو به ek. نمونه 35, f of x equals to e to the power of 4x. So here just easily we can take the derivative, which is take the derivative of the power. 4x's derivative is just 4. So the power is 4x. How we can take derivative of this? Just 4 times the function itself. Last question of the exponential function is f of x equals to e power of 2. As we can see, there is no x, so this is the constant function. Easily we can see that the answer of this equals to 0. Also, we can apply the rule of exponential, but since it is constant function, its derivative equals to 0. Rule 9. The chain rule for cosine functions. اگر فانکشنەکەمان کۆساین بێ یاخود هەر فانکشنێکی تر لەناو ئەنگڵی کۆساینە بێ چۆن بتوانین دێرڤەتیڤەکەی بدۆزینەوە. سەرەتا f of x equals to cosine. ئەگەر فانکشنەکەمان تەنها کۆساین بێت دەتوانین ڕاستەوخۆ دێرڤەتیڤەکەی بڵین یەکسانە بە نێگەتیڤ ساین x. بەڵام ئەگەر هاتوو چین ڕوڵمان هەبێ یعنی فانکشنێکی سەربەخۆ لەناو ئەنگڵی کۆساینەکە بدابێ ئەو کاتە دەبێت بڵین سەرەتا derivative of the angle بیرمان نەچێت derivative of the angle وەرگرین دوای ئەوە minus ساینی ئەنگڵەکە وەرگرین و ئەو نێگەتیڤەی سەرەتا هی کۆساینەکەیە کە derivative بێ بە نێگەتیڤ واتە بێ بڵین angle prime times minus sin u ئەنگڵەکەی کامانە بۆی ئەو minus هاتوۆتە پێشەوە بێ بە minus u prime واتە derivative angle times sine of the angle کەواتە ئەگەر هاتوو سەرەتا بەس کۆساینێکمان هەبێت cosine of x ڕاستەوخۆ بێ بە negative sine of x. بەڵام ئەگەر cosine of angle-مان هەبێت کەواتە جارێک سەرەتا بێ angle derivative کەین times minus sine کەواتە ڕاستەوخۆ هەر کاتێک cosine-مان هەبێ و minus sine-ێکمان بۆ دەرەچێت. وەگەم نمونانە. نمونەی 37. Example 37. f of x equals to cosine x squared. x squared the angle. So how we can take this derivative? Derivative of the function equals to, first we have to take derivative of the angle. So x squared derivative, the derivative of the angle is just 2x times the derivative of the cosine becomes negative sine same angle. بیرمان نەچێت same angle بێ بنووسینەوە یعنی ئەو یووە ئەو ئەنگڵە هەر دووبارە بێتەوە واتە ئەبێت بە negative 2x sin x squared. ئەمە وەڵامیان پرسیارەیە. پرسیاری دواتر f prime of x equals to سەرەتا we have x. This x is just a normal function, so it is derivative is 1 and it is we have just cosine. Derivative of cosine becomes minus sine x. As a result, we will have 1 minus sine x. Trigonometric identities. هەندێک identityمان هەیە کە لە بابەتی دێرڤەتیڤ ئەگرێت سوودی لێ وەرگرین بەم شێوازە ئەوش ئەوەیە کە لەو پرسیارەکانی وەزاریە هەندێک جار هەیە کە تۆ دێرڤەتیڤەکە دەکەی وەڵامەکەی تۆ لەگەڵ وەڵامەکانی ئۆپشنەکان جیاوازە یەک ناگرێتەوە بۆیە لێرەدا پێویستەکە identity بەکاربێنیت واتە بۆ نمونە تۆ وەڵامێکە بۆ دەرەچێت کە وەکو ساینی 2x وایە بەڵام لە ئایدنتیەکانە 2 sin x cosine x نووسراوە و بە پێچەوانەشەوە جاری وایە تۆ دەگەیتە 2 sin x cosine x بەڵام لە ئۆپشنەکانە دیار نییە وەڵامەکەی تۆ غەڵەت نییە بەڵکو بە identity بە چوونیەک similarity نووسراوە ساینی 2x ئەمە ڕاستە بۆ کۆساینی 2x کە سێ identity هەیە و هەشمانە جاری وایە پێویستەکە sin squared plus cosine squared یەکسانە بێت ئەوە بنووسین بۆی ئەمانە ئایدنتیتین لە یەکچوونەکانن جاری وایە ئەوەی دەستە چەپمانێت ئێمە ڕاستەکەی بێ بزانین بەڵام ڕێگەیەکی تر هەیە کە لە شوێنم ئایدنتیانە بەکار دەهێنرێت ئەویش بە داخڵکردنی ژمارەیە بۆ ئێکسەکان بۆ نمونە داوا و لێکراوە یا دێرڤەتیڤی یەکەم یا دووەم یا سێم کە دواتر هایر ئۆردەریژە خوێنین هەر دێرڤەتیڤێکت داوا لێکرا یەکەم ستێپی ئەو دێرڤەتیڤە بکە دوجار یین ژمارە تاقیەکەینەوە ئەگەر حەز بکەین ئایدنتیەکان نەزانین ئاساییە بۆ خوێندکارانی عەزیز ئاساییە دەتوانین ژمارە تاقی بکەینەوە لە دوای یەکەم ستێپی ئەو دێرڤەتیڤەی داوا لێکراوە دەتوانیت ژمارە تاقی بکەیتەوە بۆ وەڵامەکەی خۆت بە
بمرجك أو فاليوان أو إكسانة undefined ولامي تونكن أو إكساني تاقيد كدو بو ولامك چند من بو درچو همان إكس بو أوبشنكاني وزاريش تاقيقينو دبيت همان ولامان بو درچو أو كاتا أو أوبشن راستكي اگر ناخوێن کارێک حەزکات دەتوانێت ئایدنتیتیش بزانێت واتە ئایدنتی بۆ ئەو بەکارێت لە من چەند نمونانەی داهاتووە دەیبینین. Example 39. We have f of x equals to cosine squared x. We can also write as bracket cosine x all squared. ئەکرێ ئێمە لەبەرەوەی کۆساینەکە سکوێردە کامل بینووسین بڵێن cosine x to the power of 2. کەواتە لێرە بێ بەچی دێرڤەتیڤەکەمان لەبەر ئەوەی بوو بە power chain rule for power function بەکارات ئەبێت دووەکە سەرەتا بێنینە بەردەم دوو کەڕەتی براکێتەکە وەکو خۆی نووسینەوە power minus 1 پاوەرەکەمان 2 minus 1 times derivative inside derivative of cosine of course minus sine x کەواتە لێرە توانین بڵین 2 کەڕەتی cosine x times ئەو نێگەتیڤە ئەتوانین ببینە سەرەتا واتە دەکرێت بڵین negative 2 sine x cosine x ئەمەی کە لێرە نووسیمانە وەڵامێکی تابلەی ڕاستە و هیچ کێشەی تێدا نییە بەڵام دەکرێت ئەم ئۆپشنە ئەم وەڵامە یەکێک نەبێت لە ئۆپشنەکانی وەزاری بۆیە ئەگەر بگەڕێنەوە بۆ ئایدنتیە کە هەمانە sin 2x یەکسانە بە 2 sin cosine واتە ئەمەی کە ئێمە بۆمان دەرچوو 2 times sin x کەڕەتی cosine x کامل هەر هەمووی یەکسان ئەبێت بە sin 2x بەڵام ئێمە نێگەتیڤێکیشمانەی نێگەتیڤێکە نووسینەوە واتە ئەمەی کە لێرە بەشی نووسراوە 2 sin x cosine x ئەمە نۆرمەڵ وەڵامێکی ڕاست بەڵام وەزاری هەندێک جار پرسیارەکانی ئۆپشنەکە دەگۆڕێت دەیکا بە ئایدنتی ئەمەش واتە sin 2x واتە هاوواتان ئەمانە بۆیە ئەکرێت ئێمە بەم شێوازە ئایدنتیەکان بزانین. Example 40. f of x equals to e to the power of cosine. We just studied about how we can take derivative of exponential. First, we have to take the derivative of the function, which is the power. Here we have cosine. پێویستە لە exponential derivative power-ەکە وەرگرین. derivative cosine ئەبێ بەچی negative sin x times function itself. کەواتە دەبێت بە negative sin x times e to the power of cosine x. ئەمە وەڵامی ئەم پرسیارەیە. پرسیاری 41. f of x یەکسانە بە ln square root of 2 plus cosine squared. لێرە داگەر دیقەت بێن زیاتر لە فانکشنێکمان هەیە ln square root cosine بۆیە پێویست دەکات کە ئێمە لێرە دێرڤەتیڤ بەپێی تەسەسولی لە چەپەوە بۆ ڕاست وەرگرین. سەرەتا ln دێرڤەتیڤی یاسای ln ئەوە بوو کە دێرڤەتیڤی فانکشنەکە لەسەر فانکشنەکە خۆی بۆیە لێرە ئێمە بەشی سەرەوە 2 plus cosine squared x مان هەیە ئەمە لە ناو square root-ێکە ئەمە دێرڤەتیڤەکەین هەمان بابەتیش ئەبێ لە خوارەوە بنووسینەوە ئەمە یاسای ln دوای ئەمە ستێپێک دوای ئەمە چیمان هەیە دێرڤەتیڤەکەی بەشی سەرەوەکەینەوە دێرڤەتیڤی بەشی سەرەوە چی بوو ئەوە بوو کە ئێمە square root-ێکمان هەیە دێرڤەتیڤی بەشی سەرەوە ئەوەیە کە square root-ێکمانە بێت دێرڤەتیڤی square root بیرمان بێتەوە دێرڤەتیڤی inside over 2 ئەوەندەی خۆی دێرڤەتیڤی inside over 2 ئەوەندەی خۆی کەواتە لە خوارەوە 2 ئەوەندەی ڕەگەکە ئێمە بنووسینەوە جارێکی تر و لەسەریشەوە چیمانەیە دێرڤەتیڤی inside ئەم ئینسایدی کە ئێمە هەمانە ئەتوانین لێرە بۆ خۆمانی بنووسین بەم شێوازە دێرڤەتیڤی ئەماکەین دوو ژمارەیەکی کۆنستانتە دێرڤەتیڤی سفرە پێویست ناکا بینووسین کۆساین سکوێر کەمێک لەمەوە پێش لە نمونەکەی پێشترا باسمان کرد کۆساین سکوێردەکە چۆن بکەینەوە ئەکرێت ئەو کۆساین سکوێردە بڵێن کۆساین x all squared واتە کامل سکوێرە کەواتە بەم شێوازە دێرڤەتیڤ وەرگرین دووەکەی دەسەرەتا کۆساینەکە ئەنووسینەوە times minus sine x کە دێرڤەتیڤی ئینسایدە دێرڤەتیڤی ئەم ئینسایدێ ئەمە هەر هەمووی لەسەر فانکشنەکەی خوارەوەمان بیر نەچێت بەم شێوازە کەواتە جارێکی تر بڵێنەوە ln دێرڤەتیڤی سەرەوە لەسەرەوەی خوارەوە دێرڤەتیڤی ناو ڕێگەکەمان چی بود دێرڤەتیڤی ئینساید لەسەر ئەوەن دوو ئەوەی خۆی کە بە ڕەنگی سوور نووسیومە دواترەوە ڕەنگەی سەرەوە دێرڤەتیڤی ناو ڕێگەکەیە کە ئینسایدەکەی بۆمان دەرچووە واتە ئێستا گەر بیان نووسمەوە ئەو بەشەی سەرەوە ئەبێ بە negative 2 times sin x cosine x هەمووی لەسەر 2 ڕەگی 2 plus cosine square x all over هەمووشی لەسەر 2 plus cosine square x بەم شێوازە ئێستەمە دوو بەشیەکە دوو دابەشیەکمانێت دابەشەکەی سەرەوە
minus 2 sine x cosine x over 2 ڕەگی 2 plus cosine square dx ئەگەر ئەو دابەشە بکەین بە multiplication ئەمەی کە لێرە ژێرەکەی یەکە ئەو کاتێتە بەشی سەرەوە یەکەکە بۆ سەرەوە و ئەمەشیان بۆ خوارەوە لێرەدا کە بەشی سەرەوە کە ڕەتی بەشی سەرەوەکەین خوارەوە بەشی خوارەوە دوو کانسڵە بێتەوە کەواتە دەتوانین ڕاستەخۆ سەرەوە بۆ سەرەوە کە ڕەتکەین خوارەوەش بۆ خوارەوە واتە وەڵامی کۆتاییمان minus sine x cosine x over خوارەوەش ڕەگی یەک شت کە ڕەتی هەمان شتێکی بەس ناو ڕەگەکەمان بۆ دەرچێت وەک تێبینی ڕەگی x کە ڕەگی x-مان کرد لە پرسیارەکە ئەبێت بە x وەک بڵێن ڕەگی 2 times ڕەگی 2 ئەبێ بە چەند ئەبێ بە 2 بۆیە لێرەژەوەی کە هەمانە هەمان شتە بۆیە تەنها لە خوارەوە 2 plus cosine square dx-ەکە دەنووسم. Rule number 10 is the chain rule for sine function. Cosine وتمان negative sine دەرەجێ بەڵام ئەمەیان بە پێچەوانێ. If f of x equals to sine x only, so the derivative becomes positive cosine. Positive cosine. What about if we have a chain rule, sine of an angle? First we have to take the derivative of the angle. U prime means derivative of the angle times cosine of u. Sine akash derivative yabeba cosine. Wagam namuna. F of x equals to sine x cube. X cube angle. First, the derivative of the function is derivative of the angle 3x squared times derivative of sine becomes cosine angle akash waku khoy nusino. بۆیە بیرمان نەچێ ئەنگڵ هەر ئەبێ وەکو خۆی بنووسرێتەوە derivative of the angle times derivative ساینەکە کە ئەبێ بە کۆساینی هەمان ئەنگڵ. Example 43 f of x equals to sine squared x or we can also equalize to sine x power 2. پرسیاری 43 f of x یەکسانە بە sine squared x ئەشکرێمە بنووسین لەبەرەوەی ساینەکە سکوێرە کامل بکەین بە سکوێر derivative ئەمە لەبەر ئەوەی کە بوو بە پاوەر یاسای پاوەری بۆ بەکارێنین ئەم دووی سەرەتایەتە بەردەم فانکشنەکە کەوانەکان نووسینەوە power minus 1 خۆی 2 minus 1 times derivative insideەکەشمان sine ئەبێ بە cosine واتە بێ بە 2 sine x cosine x ئەگەر بمانەوەیە خود لە ئۆپشنەکانی وەزاریدا وای کرد پێویستەکە ئایدنتی بەکاربێنین ئەبێ بە چی sine 2x ئەگەر نا دەتوانین لێرە ژمارە تاقی بکەینەوە بۆ ئەوەی بگەین بە ئەنجامێک کە لێرەدا هەمان ژمارەمان تاقی کردەوە لە وەڵامەکەیە پێویستەکە هەمان ئەنجام وەربگرین بەو شێوازەش دەکرێت خۆمان ڕزگارکەین لە ئایدنتیەکان. نمونەی 44 f of x یەکسانە بە sine 7x سەرەتا پێویستەکە ئەنگڵ دێرڤەتیڤ بکەین ئەنگڵ دێرڤەتیڤ هەر ژمارەیەک لەگەڵ x پێشتر ئاماژەمان پێکرد لە کاتی دێرڤەتیڤە بەس ژمارەکەکە ئێستا دێرڤەتیڤی ساینە بێ بەچی cosine same angle كواتا حوت times cosine 7x. پرسیاری 45 f of x یەکسانە بە sine to the power of 4 7x یاخود دەتوانین هەمی بکەینە ناو کەوانەیەکە و پاوەری چواری بینە لەبەرم هۆکارە سەرەتا دەتوانین ئێمە یاسای پاوەر جێبەجێکەین چوارەکەی دەبەردەم کامل پرسیارەکان نووسینەوە sine 7x power minus 1 پاوەرەکەمان چوارە ئەبێ بە 3 ئێستا پێویست دەکات دێرڤەتیڤی ئینساید وەرگرین ئینسایدەکەمان پێکاتوە لە دوو بەشێکی ئەنگڵ بەشێکی ساین کەواتە سەرەتا ئەنگڵەکە ئەبێ بکەین کە ئەویش 7x دێرڤەتیڤەکەی 7 times ئەم ساینێکاشمان ئەبێ بە چەند کۆساینی 7x بۆی بەم بابەت ئاگادار بین بۆی لێرەدا ئاگادار بین کە ئەنگڵ دێرڤەتیڤەکەین و دوای ساینەکە دێرڤەتیڤەکەین بیرمان نەچێ وەکو نمونەی 44 بۆ ئەگەر پرسیارەکە بنووسینەوە بێ بە 4 sine 7x كامل power 3 كرتي حوت cosine 7x كواتر ليرة دتوانين بلين ام چواريكا همانا بوي دتوانين بلين ام حوت رقم چواريكا كرتا كين دبيبا 28 sine 7x all power of 3 times cosine 7x اما والله ام برسالي چلو شاش f of x يكسانا باللين absolute value of sine x. We know that some of the results of sine becomes negative and also ln cannot take the negative values. Because of that we wrote absolute value. Absolute value لبر أو remove negative part sine ka boy نسيمانا boy هيج كاريجريش بس derivative كوا نية derivative برسيارك ln ياساكي چي بو derivative function لسر خوي derivative sine بي بچي
کۆساین ساینەکە جۆک خۆی نووسینەوە بۆی باسی ئەومان کرد ئەم ئەبسولوت ڤالیوە کاریگەری بەسەر دەرڤەتیڤۆ نییە تەنها بۆ سڕینەوەی نێگەتیڤ پارتی ساین هاتووە لە دەرڤەتیڤ کاریگەری خۆی ناکات بۆیە دەرڤەتیڤی ساینەکە بێ بە کۆساین ساینەکەش لە خوارەوە نووسینەوە شتوانی بڵین ئەمە چییە؟ 1 لەسەر تان x. Rule 11 the chain rule for tangent function بابەتەکەمان ئەم جارە تانجێنتە چۆن بتوانین دەرڤەتیڤی بدۆزینەوە تانجێنت لەبەرەوەی ئایدەنتی هەیە بۆیە ئەکرێت دوو وەڵامی دەرڤەتیڤی هەبێ یاخود بە دوو شێواز دەرڤەتیڤی بۆ بکەین سەرەتا بیرمان نەچ ئەنگڵەکە زۆر گرنگە لە جۆری یەکەمیانە دەرڤەتیڤی ئەنگڵەکە ئەبێ ئەنگڵەکەی چی بێ دەرڤەتیڤێکی بۆ بکەین تایمز 1 plus tan سکوێری هەمان ئەنگڵ ئەمە جۆری یەکەم ئەنگڵ دەریڤەتیڤ تایمز 1 plus tan سکوێری ئەنگڵ جۆری دووەمیان ئەکەین بە کۆساین چونکە ئەمە ئایدەنتیەکە لە کۆناغەکانی ترە خوێندراوە ئەنگڵ دەرڤەتیڤ جارێکی تر ئۆڤەر کۆساین سکوێرد ئۆف ئەنگڵ بۆ دوو شێوازە ئەکرێت وەگەم نمونەی کە هەمانە f of x یەکسانە بە tan x سەرەتا ئەگەر من بە شێوازی یەکەم بیکەم دەرڤەتیڤی ئەم پرسیارە ئەبێت ئەنگڵ دەرڤەتیڤ ئەنگڵەکەمان x دەرڤەتیڤەکەی یەکەکە تایمز وەکەوەی سەرەوە 1 plus tan سکوێری x کە ئەنگڵی خۆمانە واتە ئەمە دەبێت بە 1 plus tan سکوێری x ئەمە ڕێگەی یەکەم ئەگەر ڕێگەی دووەمیش بکەین لێرەدا derivative equals to ئەبێ بە derivative angle over cosine squared هەمان ئەو ئەنگڵی هەمانە derivative ئەنگڵەکەش کە x ئەبێ بە 1 واتە یا derivative tan یا 1 plus tan سکوێری x یا 1 over cosine squared x نمونەی 48 f of x equals tan x squared ئەنگڵەکەمان نجارە x squared ئەگەر بە جۆری یەکەم بیکەین بە شێوازی یەکەم دەرڤەتیڤ سەرەتا پێویستەکە دەرڤەتیڤی ئەنگڵکەین ئەنگڵەکەمان x سکوێر دەواتە بێ بە چەند 2x times 1 plus tan squared of x squared ئەو x squared دەبێ بنووسینەوە ئەشکرێ بەم شێوازە بڵین 2x 1 plus tan squared ئەنگڵەکە ناگۆڕین کەواتەمە شێوازی یەکەم شێوازی دووەممان دەرڤەتیڤەکە بەم شێوازە دەریڤەتیڤ ئی ئەنگڵەکە وەرەگرین کە 2xەکە لەسەر کۆساین سکوێری ئەنگڵەکە هەر بەو شێوازە نمونەی 49 f of x یەکسانە بە 3 times tan pi x squared ئەنگڵێکمان هەیە بیریشمان نەچێت لێرە کۆنستانت مۆلتیپڵمان هەیە بیریشمان نەچێت لێرەدا کۆنستانت مۆلتیپڵمان هەیە بۆیە بە شێوازی یەکەم دەریڤەتیڤ ئەبێت بە ئەو سێ جارە کۆنستانتە وەک خۆی ئێنووسینەوە دوای ئەوە دەرڤەتیڤ دەست پێکا دەرڤەتیڤی ئەنگڵ ئەو پای کە هەمانە ئەویش مۆلتیپڵە دەستکاری ناکەن وەکو خۆی تەنها دەرڤەتیڤی x squared کە ئەویش ئەبێ بە 2x times 1 plus tan squared هەمان ئەنگڵەکان نووسین واتە ئەبێت بە 3/26 pi x ئەبێت بە 1 plus tan squared pi x squared کە بۆمان دەرەچێت ئەمە وەڵامەکە ئەگەر بە شێوازی دووەم بیکەین ئەبێت بە ئەو سێی سەرەوە هەر کۆنستانتە دەستکاری ناکەین ئەو سێی سەرەوە هەر کۆنستانتە دەستکاری ناکەین واتە کۆساین سکوێرتی ئەنگڵەکەمان خوارەوە دەنووسین دوجار دەرڤەتیڤی ئەنگڵەکان پایەکە وەکو خۆی x سکوێرەکەش هەبێ بە 2x ئەمەش ئەگەر کەڕەتکەین 6 pi x over cosine squared pi x squared خوێندکار دەکرێت لێرەدا پرسیارکە مامۆستا لە تانجێنتە ئێمە کامیان بەکاربێنین دوو ڕێگەمان هەیە مەسەلا پەیوەندی ئەکات بە ئۆپشنەکانی پرسیارەکە ئێمە لێرەدا کامیان هەڵدەبژێرین گرنگترین شت ئۆپشنەکان بڕیار دەدا ئۆپشنی پرسیارە وەزاریەکان سیر دەگەین ئایا هەمووی کۆساین بەکاراتەوە یاخود تان بەپێی ئەو بڕیار دەدەین ئێمەش کام شێوازە بەکاربێنین Rule 12 the product rule واتە multiplication ڕوڵی multiplication ئێمە ئەگەر دوو فانکشنمان هەبێ کە ڕەتی یەکتر کرابن ناکرێت هەر سەربەخۆ دێرڤەتیڤیان بۆ بکەین بەڵکو بەپێی ئەم یاسایە if f of x equals g of x times h of x take the first function's derivative times second function itself plus write the first function times second function derivative we can also use 12 باشە ئەشکرێ بڵێن ئێمە فانکشنی یەکەم واتە فانکشنی یەکەم دەریڤەتیڤ تایمز فانکشنی دووەم وەکو خۆی پلاس فانکشنی یەکەم وەکو خۆی تایمز سێکند فانکشن دەریڤەتیڤەکەی بۆ بکەین وەگەم نمونە
f of x یەکسانە بە x sin x ئەگەر دێریڤەتیڤەکەی بۆ وەربگرین ئەبێت بە دەتوانین بڵێ ئەمە فانکشنی یەکەم ئەمە فانکشنی دووەم یەکەم فانکشن دێریڤەتیڤ x دێریڤەتیڤ یەک ساینەکە وەکو خۆی ئەم جارە پلس ئەم جارە x-ەکە وەکو خۆی دێریڤەتیڤی ساینیشە بێ بە کۆساین واتە وەڵامی ئەمە یەک کەڕەتی ساین ساین of x پلس x کەڕەتی کۆساین ئەمە دەبێتە دێریڤەتیڤی ئەو پرسیارە پرسیاری پەنجاویەک f of x یەکسانە بە x لن x ئەتوانین ئەمە بکەین بە فانکشنی یەکەم ئەمەش بە فانکشنی دووەم واتە دێریڤەتیڤەکەمان یەکسانە x دێریڤەتیڤ 1 times ln x plus ئەم جارە x-ەکە وەکو خۆی بنووسینەوە بیرمان نەچێت دێریڤەتیڤی لن دێریڤەتیڤی فانکشن لەسەر خۆی x-ئەکا بێ بە یەک لەسەر x کاتە لێرە ئەگەر سمپلیفای بکەینە بێ بە ln x plus ئەم دوو x دەتوانێت سمپلیفای بێتەوە یەک بنووسین واتە وەڵامەکەمان لنی x plus یەک پرسیاری 52 f of x یەکسانە بە x ex فانکشنەکان بە خۆت دیاری بکە بەو شێوازە ئاسانترە بێ x دێریڤەتیڤەکەی یەکە کەڕەتی فانکشنی دووەم وەک خۆی پلس ئەم جارە فانکشنی یەکەم وەک خۆی کەڕەتی دێریڤەتیڤی فانکشنی دووەم بەڵام لێرە ex-ە یاسای ex پاوەر دێریڤەتیڤ کەڕەتی خۆی پاوەرەکەمان x-ە دێریڤەتیڤەکەی یەکەکە یەک کەڕەتی خۆی هەر خۆی دەتوانین بنووسینەوە بۆ یەگەر ئەمەیان سمپلیفایکەین دەبێت بە ex plus x ex لێرەدا دەتوانین بۆستین بڵین ئەمە وەڵامە بەڵام ئەو پرسیارانەی ex کە لە وەزاری لە پێشتر هاتوونەتەوە دائیمەن لە کۆتا ستێپا هەوڵ دراوە کە منفاکتەرێک هاوبەشیەک یاخود سمپلی بکرێتەوە بۆیە لێرەدا ئاوا بەجێ بێڵین ئەکرێت وەڵام بێ بەڵام لە ئۆپشنەکانە ئەکرێ نەبێت بۆیە لەمە سمپلتر ئەوەیە مادەم هاوبەشێکمان هەیە ex ئەکرێ ex بە کەمەن وەرگرین لە بەشی یەکەمان یەکەمێنێتەوە plus x ئەمە وەڵامێکی سمپلترە پرسیاری 53 f of x یەکسانە بە x squared e to the power of minus x ئەمە فانکشنی یەکەم فانکشنی دووەم کەواتە لێرەدا دەتوانین بڵین دێریڤەتیڤی یەکەم فانکشن x squared 2x times e to the power of minus x plus ئەم جارە x squaredەکە وەک خۆی نووسین times ex چۆن دێریڤەتیڤەکەین دێریڤەتیڤی پاوەر لێرە minus x-ە واتە بێ بە minus یەک کەڕەتی فانکشنەکە خۆی لێرەدا ئەگەر سمپلیفایکەین 2x e power minus x ئەم نێگەتیڤەکە ڕەتی پۆزیتیڤ ئەبێ بە نێگەتیڤ x squared e minus x لێرەدا وەکو نمونەی پێشووتر ئاماژەم بۆ کرد پرسیارەکانی ex ئەبێ ئەمە هەوڵ بڵین ئەوەی کە هاوبەشە وەریگرین لێرە ex هاوبەشە ex هاوبەشە لێرە x-ێکیشمانەیە لێرە x-ێکی تریشمانەیە کەواتە لێرە دەتوانین بڵین x ex کامل دەکرێت وەکو هاوبەشێک وەریگرین common factor لە بەشی یەکەمە تەنها دوو ئەمێنێتەوە دوو minus لێرە ژەمە x squared x-ێکی بڕوا x-ێکی دەمێنێتەوە نمونەی 54 f of x یەکسانە بە ex times sin x plus cosine x ئەمە کەڕەتە product rule بەکارێت واتە دێریڤەتیڤی یەکەم ئەگەر بمانەوێت دێریڤەتیڤ وەرگرین یەکسانە بە ex دێریڤەتیڤەکە هێن ex ئەو فانکشنی یەکەم بەشی دووەم وەکو خۆی دەنووسینەوە plus بەشی دووەمیان ex کە فانکشنی یەکەمە وەک خۆی کەڕەتی دێریڤەتیڤی ناوکەوانە ئەو ساینەی کە هەمانە ئەبێت بە کۆساینی x کۆساینش کە دێریڤەتیڤەکەی بێ بە minus ساینی x بەم شێوازە دێریڤەتیڤمان وەرگرت دوای ئەمە بەس سمپلیفایە ex کەڕەتی ساینی یەکەم ex sin x plus ex کەڕەتی کۆساینی ژەبێ بکەین ex cosine x بەشی دووەم ex کەڕەتی cosine ex کەڕەتی cosine plus ex کەڕەتی cosine ئەم ex کەڕەتی ئەم لاکەین ئەبێ بە نێگەتیڤ ex sin x لێرەدا ئەگەر تەماشا بکەین بەشێکمان هەیە پۆزیتیڤ و بەشەکەی ترمان نێگەتیڤە ex sin ئەو کاتە بە یەکەوە سمپلیفای کانسڵە بێت و تەنها دوو بەشی وەک یەکمان ئەمێنێ کە دەکرێت بڵین 2 ex cosine x وەڵامی ئەم پرسیارەیە Rule 13 The Quotient Rule واتە یاسای دابەش ئەم دابەشە دەکرێت ئێمە هەندێک پرسیارمان نەبوو پێشتر بە ڕێگەی پاوەڕ دەمان کرد ئێستا لە دوای خوێندنی ئەم بابەتە دەکرێت خوێندکاری بەڕێز ئەو پرسیارانەش بە یاسای دابەش بکات g of x over h of x دوو فانکشنمانەیە بە ڕێگەی دابەش How we can take the derivative of a quotient rule the upper function derivative times lower function itself minus the upper function itself times lower function derivative
over lower function squared derivative function سەرەوە کەڕەتی function خوارە وەکو خۆی minus function سەرەوە وەکو خۆی کەڕەتی derivative function خوارەوە لەسەر function خوارەوە بە سکوێری ئەمە یاسای derivative دابەشە بیرمان نەچێت لە بینەکەیە ماینسە بەڵام لە پرۆداکتی کەڕەتەکەیە پلس بوو ئاگامان لەوە بێ لێرە ماینسە نمونەی 55 دوو فانکشنمانەی x minus 1 over x plus 1 وەکو دابەش یاسای derivative بۆ بەکاربێنین واتە ئەڵێن derivative function سەرەوە derivative function سەرەوە x minus 1 ئەمە x-ەکە derivative-ەکەی یەکە minus یەکیش سفرە بەڵام کە کۆیەکەینەوە کاملە بێ بە یەک واتە 1 times فانکشنەکەی خوارە وەکو خۆی minus فانکشنی سەرەوە x minus 1 times derivative خوارە ئەمە کۆنستانتە سفرەکە ئەمیژە بێتەوە بە یەک واتە یەک بەو شێوازە derivative-ەکەین over خوارەوە فانکشنەکەمان کە x plus یەکە کامل سکوێر جارێکی تر بڵێمەوە derivative فانکشنی سەرەوە کە هەمووی بوو بە یەک کەڕەتی فانکشنەکەی خوارەوەیەکەی minus ئەم جارە فانکشنی سەرەوە بەبێ derivative وەکو خۆی کەڕەتی derivative فانکشنی خوارەوە کە یەکە لەسەر فانکشنی خوارەوە بە سکوێری لێرەدا ئەو یەکانە ئەگەر کەڕەت کەین ئەبێ بە x plus 1 ئەم ماینسەش بۆ هەردووچیان minus x ئەبێ بە plus 1 over ئەمەی خوارەوە بە سکوێری ستێپی دواتر positive x و negative x cancel دەبێتەوە لێرە دەبێت بە 2 over x plus 1 all squared ئەمە یاسای quotient derivative بۆ ئەم پرسیاری دابەشە کۆتا نمونە بۆ یاسای دابەش ئەم نمونەیە f of x یەکسانە 3x squared minus 2 over 2x plus 3 ئەڵێن derivative فانکشنی سەرەوە فانکشنەکەی سەرەوەمان 3x squared minus 2 ئەمە بەتەنیا خۆی سێکەی کۆنستانتە دووەکەی یەدە بەردەمی 6x واتە 6x کەڕەتی minus 2کەشمان سفرە پێویست ناکا بینووسین دوای ئەو کۆنستانتێکیشمانەی کە سفرە پێویست ناکە واتە سەرەوە derivative کاملە بێ بە 6x کەڕەتی فانکشنەکەی خوارە وەکو خۆی minus ئەم جارە فانکشنەکەی سەرەوە کامل وەکو خۆی derivative فانکشنی خوارەوە لێرەدا ئەمە derivative-ەکەی هەر ژمارە لەگەڵ x دووە کۆنستانتەکەش سفرە واتە تەنها 2 لەسەر فانکشنەکەی خوارەوە بە سکوێردی ئێستاوەی کە هەمانە دەتوانین سمپلیفای کەین ئەم بەشە کەڕەتی ناوەکەین و ئەم بەشەش کەڕەتی ناوەکەین لە ئەنجامدا دەبێت بە 6x کەڕەتی 2x 12x squared plus 3 کەڕەتی 6x ئەبێ بە 18x بەشی دووەمیان 2 کە کەڕەتی 3x squared دەگەن بەس نێگەتیڤێکمان ئەبێ بە 6x squared نێگەتیڤ و نێگەتیڤ ئەبێ بە پۆزیتیڤ 2 کەڕەت 2h بێ بە 4 واتە 2x plus 3 بە سکوێردی لێرەوە وەڵامەکەمان دەبێت ئەوانی کە وەکو یەکن سمپلیفای کەین 12x squared نێگەتیڤ 6x squared دەبێ بە 6x squared plus 18x plus 4 over 2x plus 3 بە سکوێردی ئەمەش وەڵامی ئەم نمونەیە بەم شێوازەش هاتینە کۆتایی ئەم بابەتە کە پێگات بوو لە differentiation rules بە ئومێدی ئەوەی کە سوودمان پێگەیاند بێت